ناوم ئالان ساڵح تەهایە، دانیشتووی قەزای خەلیفانم، پیشەم پۆلیسی هاتوچۆیە لە قەزای خەلیفان خزمەتەکەم. 16 ساڵ تاقیکردنەوەی پۆلی 12 وێژەییم ئەنجامدایە، 9 ساڵ لە هەولێر، 6 ساڵ لە سۆران، ساڵی کۆتایی کە شازەمی ساڵە لە خەلیفان بوو، قەزای خەلیفان. خولی یەکەم دەرنەچووم، خولی دووەم دەرچووم، پشتیوان بە خوای گەورە. وەڵا مامۆستا من دڵخۆشم الحمدلله، سوپاس و خوای گەورە، زۆر زۆر دڵخۆشم. ئێستا ئەو دەرچوونەم هەرچەندە نمرەکی چاکم نەینایە، دڵخۆشی من لەوانەیە زۆر لە چاو ئەوانە خۆشتر بی و زیاتر بی، ئەوانەی کە ئەوائیلی سەر ئاستی هەرێمیش بووینە پاش ئەو هەموو کۆڵ لەدانێ. ئاستەنگەکان زۆر هۆکارە بوون. ئاستەنگ هەبووە لەلای مەقسەد ئاستەنگی ژیان، قورسایی ژیان، باری ئابووری، وەزع خراپ بوو لەو ئاخیرانە، شەڕی داعشی هات، ئەو شتانە زۆر تەسیری لە خوێندنەکەی من کرد. یعنی خوێندنەکەم وەک پێویست پێ ناکرا، بەڵام کۆڵیشم نەدا، هەر بەردەوام ئیمتیحانی خۆم کردیە. یەکەم جار کە نەتیجە هاتۆ، ئەو شەوەی کە لینکەکەیان بڵاو کردو، ئەمن ئاگادار نەبووم. برادەرێکی خۆم ئەوانەی کە هاوڕێم بوون لە تاقیکردنەوەی بەشدار بووم لەگەڵ من، تەلەفۆنەکەم لە هات گوتیان لینک بڵاو بووی تۆ، ئەمن ساقیت بووم. برادەرێک لەوانە گوتی ئەم ساقیت بووم، ئەتوو کوی شێریان ڕیوی؟ ئەمش گوتم وەڵام ناگام لێ نییە. گوتی بابە لینک بڵاو بووی تۆ، مش چوومە ناو لینکی تەماشەم کردێ، لینکەکەی نێکردو لە نایە من، چەندی لێمدا نەکردو. مش گوتم بە برادەرەکەی خۆم گوتم ئەوە لینک ئەوەکەی خۆت لەوە نێرم بارکەوە دەکەی، لێ دەلەک نەخۆ بزانم داخوا ئەمنیش دەرچیمە یان ساقیت بوویمە. ئەویش لێیدا الحەمدلله سوپاس و خوای گەورە دەرچووم، زۆر دڵخۆش بووم. یعنی کە تەماشەم کردێ ئەمن دەرچووم پاش 16 ساڵی بەدەستە خۆم نەبووم، یعنی گریانم هات. و پێش هەموو شتەکیش کە ئەو گریانم پێوە نووسا، یەکسەر سوزدەکی بە عەقڵم لە خوای گەورە برد. گوتم پێش هەموو شتەکی ئەمن سوپاس خوای گەورە ئەکەم، ئەوجا سوپاسی ئەو کەس و لایەنانە ئەکەم کە هاوکارم بووینە بە 1 و 6. هیوادارمە هەرچی قوتابیە لەسەر ئاستی کوردستانی بە عام بەگشتی هیچ بێهیوا نەبن، هەردەم هیوا بەخش بن و پشتی یەک بگرن، هاوکاری یەک بن لۆی سەرکەوتن بەدەست بینن. ئەمن یەکێکم لەو کەسانێک کە بوویمە نمونەیەکی کۆڵنەدەر و کۆڵنەدار لەو ئەوانەی کە بێهیوانە. هیوادارم پشت بە خوای گەورە بەستن، کۆڵ نەدەن. داواکاریم هەیە، داواکاریەکەشم ئەوەیە لە زانکۆیەکی سۆران وەربگیرێم، لایەنی حکوومەت، لایەنی پەیوەندیدار، حکوومەتی هەرێم، وەزیری پەروەردە، خەمەکەم لێ بخوا لە زانکۆی سۆران وەربگیرێم بە حکومەوەی زانکۆی سۆران لەمە نزیکە لە ناو ئیدارەی ئێمەیە. ئەمەش تموعی خوێندن هەیە، لەوێ درێژ بە خوێندنەکەی خۆم بدەم، هەرچی نەبی کورسیەکەم پێ ببەخشن.